پەرلەمانی کوردستان و هاوکارم ئاراس ئەحمەدم لەگەڵ دەبێت. ئاراس، لیژنەکە کەی لەگەڵ پارێزگارەکانی کوردستان کۆ دەبێتەوە و کۆبوونەوەکانیان تایبەتە بەچی؟ گوڵباخ دوێنێ لە کۆبوونەوەی لیژنەی تەندروستی لە پەرلەمانی کوردستان بڕیارداوە بە دواداچوون بۆ ئەو پارەیە بکرێت کە لە ماوەی ڕابردوودا بە بڕیاری حکومەتی هەرێمی کوردستان درایە هەر سێ پارێزگاکەی هەرێمی کوردستان بۆ ئەوەی لە بەرەنگاربوونەوەی ڤایرۆسی کۆرۆنا خەرجی بکەن و بڕیاریشیان داوە بە دواداچوون بۆ نرخی نەخۆشخانە تایبەتەکان بکەن. من لەگەڵ بەڕێز لوقماوەردی ئەندامی لیژنەی تەندروستی گفتوگۆ زیاتر دەکەم. کاک لوقمان، بەیانیت باش، کەی دەست بە کارەکانتان دەکەن، کەی بە دۆداچوونەکانتان بۆ ئەو پارەیە دەکەن و چۆن چۆنیە بە دۆداچوونەکانتان؟ ئێمە دوێنێ لە کۆبوونەوەی لیژنەی تەندروستی پەرلەمانی کوردستان سەبارەت بە دۆخی هەلومەرجی ئێستای ڤایرۆسی کۆرۆنا و تەشەنەسەندنی ڤایرۆسی کۆرۆنا لە سەرجەم شار و شارۆچکەکانی کوردستان و پێنانە قۆناغێکی خەتەرناک و مەترسی کۆبوونەوەی و گفتوگۆمان کرد سەبارەت بە کۆمەڵێک پرس. ئێمە زانین کەرتی گشتی لە هەرێمی کوردستاندا، کەرتی تەندروستی گشتی لە ژێر زەخت و فشارێکی زۆردایە. بۆیە وەزارەت تەندروستی ناچارە ڕێگا بە نەخۆشخانە ئەهلیەکان بدا بۆی ئەوانیش هەڵبەستن بە چارەسەرکردنی توشبوویانی ڤایرۆسی کۆرۆنا. بەڵام ئەمە بەو مانایە نییە ئەمانە دەستیان کرابێتەوە بە کەیفی خۆیان نرخ دابنێن، سەعر دابنێن و نرخی نەخۆشخانەکان بەڕادەیەک گرانە لە هەلومەرجی ئێستادا. نەخۆشخانە هەبووە لە بۆ مانەوەی یەک شەوی نەخۆشێک لە نێوان 1000 بۆ 2000 دۆلاری لە نەخۆش وەرگرتی. ئەمە خۆتان نەزان لەگەڵ توانە داراییەکانی خەڵکی هەرمی کوردستان ناگونجێ. بۆ ئێمە بابەتێکی گرنگ بوو لە سەری وەستاین و لەگەڵ وەزارەتی تەندروستی قسەمان کردووە و بە نووسراویش ئاراستەی ئەنجومەنی وەزیرانمان کردووە کە ئەبێ نەخۆشخانە تایبەتەکان لە ژێر چاودێریەکی وردی وەزارەتی تەندروستی حکوومەتی هەرمی کوردستان دەبن و نرخەکان بەڕادەیەکدا ببەزێ کە لەگەڵ توانای دارایی خەڵکی هەرمی کوردستان بگونجێ بە ڕەچاوکردنی بێگومان دۆخی مەترسی ڤایرۆسی کۆرۆنا. سەبارەت بەو هاوکاریانەی کە وەزارەت تەندروستی و حکوومەتی هەرمی کوردستان پێشکەشی پارێزگارەکان و ئیدارە سەربەخۆکانی کردوون، بڕیارماندا لیژنەیەک پێک بهێنین بۆ چاودێریکردنێکی ورد لە شێوازی سەرفکردن. هەستەکەین لە شێوازی مامەڵەکردن و ئیدارەدان لە زۆر شوێندا گرفت هەیە. هاوکاری گەیشتووە، بەڵام وەکو پێویستیان بەکار نهاتووە یان خراپ بەکار هاتووە یان شوێنی خۆی نەگرتووە. بۆ ئەم مەبەستە لیژنەیەکمان پێکهێنا کە چاودێری وردکەن. هەروەها داوامان کرد لە ڕێگای ئەنجومەنی وەزیران کە ئەبێت چاودێریەکی وردی بازاری دەرمان و پێداویستی پزیشکی بکرێ. بەداخەوە بەشێک لە بازرگانە چاوچنۆکەکان فرسەتی ڤایرۆسی کۆرۆناشیان قۆستۆتەوە بۆ گرانکردنی ماسک و دەستچێش و مەعقەم و هەروەها ئەو دەرمانانەی کە لە بواری چارەسەری ڤایرۆسی کۆرۆنا بەکاردێن. بۆیە بۆ ئەم مەبەستەش ئێمە بە دواداچوونی ورد دەکەین بۆ ئەوەی بتوانین بە هەموو لایەکمان هاوکار و هەماهەنگ بین میلەتەکەمان لەم قۆناغە سەختەی کە هێتی. وەزارەت تەندروستی بڕیاریدا بە ڕێژێک نرخی نەخۆشخانە تایبەتەکان بۆ چارەسەرکردنی توشبوویانی کۆرۆنا کەم کاتەوە و بە دواداچوونیش دەبێت. ئێوە لای خۆتان وەکو لیژنە ئێوەش بە دواداچوونەکانتان بەردەوام دەکەن لەسەر ئەو بابەتە؟ بڕیارەکەی وەزارەت تەندروستیمان دینی، بەڵام لە ڕاستیدا ئەمە تینوەتی ئێمە ناشتێن. یانی چونکە ئەڵێ لە ڕێژەی نێوانی سەدا 40 بۆ سەدا 50 بڕیارەکە زۆرێک مەتاتیەتی تێدایە. ئێمە ئەمانەوەی نرخەکان بە شێوازێک دیاری بکرێن کە بواری یاریکردنی تێدا نەبێ. بۆیە ئەمە بۆ ئەمە بەسەر زیاتر لەگەڵ وەزارەتی تەندروستی قسەکەین و بە دواداچوونی ورد دەکەین بۆ ئەوی بتوانین زەبتی ئەوە بکەین. مەسەلەن دکتۆر هەیە ئێستا لە ماڵەوە، خەڵک بەشێکی زۆری هاوڵاتیان کە دووچاری ڤایرۆسی کۆرۆنا بوون لە ماڵەوە خۆیان کەرەنتینە کردن، خۆیان چارەسەرکردن. دکتۆر هەبووە لەم هەموو لێور هەولێرە بۆ 1000 سەردان بینینی نەخۆشێک لە ماڵەوە 200 دۆلاری وەرگرتیە، کە ئەمە بێئینسافی و بێویجدانیەکی زۆر زۆر گەورەیە. بۆیە ئەمە ئەبێ سنوورێک بۆ ئەم حاڵەتانە دابنێن. بۆ ئەمە بەستە لەگەڵ وەزارەتی تەندروستی و لایەنە پەیوەندیدارەکان لە هاوکاری و هەماهەنگە بین و چاودێریشی ورد دەکەین. سپاس بۆ ئێوەش. گوڵباخ، وەکو میوانەکەم باسی کرد، لیژنەی تەندروستی لە پەرلەمانی کوردستان تەناکاری ئەوان چاودێری و پێشنیار دەکەن. بۆ پێشنیاران داواتە حکومەت هەم چاودێری لەسەر ئەو پاوکاریە بکەن کە خەرج کراوە و هەمیش لە نرخی نەخۆشخانە ئەهلیەکان.